سڵاوتان لێبێ، چۆنن مناڵە ئازیزەکانی هاوڕێم؟ ئەم کاتە و هەموو کاتێکتان باش، هیوادارم کە زۆر زۆر باش بن. من دووبارە گەڕاومەتەوە لاتان لە بەرنامەیەکی نوێ، بێگومان وێنەیەک و کارێکی دەستی نوێ. ئەنجا لەگەڵ منا ڕاکەن خێرا شتەکانتان بێنن، پێنووسە ڕەنگاو ڕەنگەکانتان، کاغەزە ڕەنگاو ڕەنگەکانتان، هەموو ئەو شتانەی کە پێویستمانە بیهێنن و با دەست پێ بکەین بە وێنەکەمان. وێنەی ئەم جارەمان وێنەی مشکێکە کە بۆتان دروست دەکەم، مشکێکی بچووکی زۆر جوانتان بۆ دروست دەکەم. پێویستم بە ڕەنگی ڕەش و قاوەییە لەگەڵ کاغەزێکی ڕەنگی سپی. ئینجا ئێستا دەست دەکەین بە کێشانی وێنەی مشکەکەمان. سەرەتا پێویستم بە ماجیکێکی ڕەنگی ڕەش هەیە، لە بەشی ناوەڕاست و خوارەوەی پەڕەکەمەوە دەست پێ ئەکەم. ئەم شێوەی کە من ئێستا ئیکێشم، ئێوەش لەگەڵ منە ئەمە دووبارە کەنەوە. بەم شێوەیە لە بەشی ناوەڕاستەوە. ئەمە بکێشن، ئەنجا لێرەیە دوو بازنە بکێشن. بێگومان تر ئاشکرایە کە ئەمە چییە، ئەمە گوێچکەی مشکەکەیە. ئەنجا لێرەیە لاشەی مشکەکەمان دروست دەکەین بەم شێوازە. ئینجا لێرەوە لوتی مشکەکە هەر بە ماجیکە ڕەشە بەم شێوەیە پڕی بکەنەوە. ئینجا لێرە دەستی مشکەکەمان هەیە، لێرەشا پێی مشکەکە. لێرەشەوە کلکیمان هەیە. لە ناو گوێچکەکانیەوە دوو نیوە بازنەی تر بکێشن بەم شێوازە. ئەنجا دوو چاوی بچکۆلانە و یەک دەمی بچووک کە پێکەنە. ئەنجا دەست دەکەین بە ڕەنگکردن بە ڕەنگی قاوەیی مشکەکە ڕەنگەکەین بەم شێوازە. دەم و چاوی ڕەنگەکەین سەرەتا. ئەتوانن بە پێنووس، واتە بەم پێنووسە دارانە ڕەنگی بکەن، ئەشتوانن بە ماجیکی ڕەنگی قاوەیی ڕەنگی بکەن. من لێرە پێنووسەکەم هەڵبژارد ڕەنگی پێ بکەم بۆ ئەوەی کە ڕەنگێکی کاڵ و جوانی هەبێت. بێگومان لاشەی مشکەکەش هەر بە هەمان ڕەنگی قاوەیی بە یەک ئاڕاستە پڕەکەینەوە. بەم شێوەیە. ئەنجا قاچەکانی بەم ماجیکە تۆخە ڕەنگ قاوەییە ڕەنگەکەم بەم شێوەیە. ئەنجا گوێچکەکانی ئەم بەشە بچووکەی ناوەوەی بە ڕەنگی ڕەش پڕەکەینەوە، هەر بە ماجیکە ڕەنگە ڕەشەکە. گوێچکەکەی دیکەشی هەر بە هەمان شێوە بە ڕەنگی ڕەش پڕ بکەنەوە. ئەنجا ئەو بەشەی کە ماوە هەر بە ڕەنگە قاوەییەکە بەم شێوەیە ڕەنگی بکەن. ئەتوانن لێرەیە کەمێک زیاتر ڕەنگەکە بەکار بێنن، واتە ڕەنگی قاوەییەکە بە تۆختر بێ هی گوێچکەکانی. ئەنجا ئەم بەشەی دەستەکەی کە بە ڕەنگە قاوەیەکە ڕەنگمان کرد کەمێک کاڵ بووە، هەر بەم ماجیکە ڕەشە بەم شێوەیە تۆخێکەینەوانێ. ببینن وێنەی مشکەکەمان بەم شێوەیە کۆتایی هاو. زۆر بە سادەی و بە ئاسانی بە بەکارهێنانی تەنها دوو ڕەنگ توانیمان وێنەی مشکێکی بچووکی زۆر جوان دروست کەین. جا هیوادارم ئێوەش لەگەڵ منا دووبارەتان کردبێتەوە. ئەنجا ئەچینە لای بڕگەی دووەممان، کەرەستەی کارە دەستیەکانتان بێنن، دەست ئەکەین بە دروستکردنی کارێکی دەستی زۆر جوان لە بڕگەی دووەما و ئەنجا لەگەڵما بن با بچینە لای کارە دەستیەکەمان فەرموون. سڵاو گەڕامەوە لاتان لە بڕگەی دووەمە بڕگەی دووەمیش ئەزانن چییە؟ بێگومانەوە زۆر زیرەکن و هەمیشە بینەری بەرنامەکەی منن ئەزانن کە بڕگەی دووەممان کاری دەستیە ئەنجا من ئەم دوو پارچە وەرەقەیەم بۆ ئامادە کردوون پێشتر ڕەنگی شین و سوور بەم شێوازە و هەروەها بەم دوو شێوازەی تر ئەنجا ئێستا پێتان ئەڵێم چی دروست دەکەین لێرەیا قردێلە دروست دەکەین ئینجا ڕەنگی شینم هێناوە بۆ کوڕەکان ڕەنگی سووریشم هێناوە بۆ کچە جوانەکان کە قردێلەکانی پێ دروست دەکەین سەرەتا چی ئەەکەین ئەم پارچەیە کە بەم شێوەیە ئامادەمان کردووە و ئێوەش ئامادەی ئەەکەن و ئەی بڕان بەم شێوەیە بە یەکیەگەیەنین شینەکەش هەر بە هەمان شێواز. بەیەکی بگەیەنن و واتە لە ناوەڕاستەوە بەم شێوازە قەدی بکەن ئەگەر هاتوو زیادەی هەبوو توانن ڕێکی بکەنەوە و زیادەکەی ببڕن بەم شێوەیە سەلێرەیە کەمێک زیادەی هەیە. ئەنجا کە ئەمەمان بڕی پێویستمان بە پێنووسێک ئەبێت چی ئەکەین لەم بەشەی ئێرەوە کە دامان خستووە لەم لایەوە بەم شێوازە کەوانەیەکەکەین لە بەشی خواریشەوەی بە هەمان شێواز کەوانەیەکی تر لەسەر شینەکەش بە هەمان شێواز کەوانەیەک بکێشن پاشان کەوانەکە تەواو بکەن بەم شێوازە ئەنجا ئەمانە ئەبڕین زیادەکەی واتە. بەم شێوەیە. کە ئەمەتان بڕی ئینجا ئاوا ئەکرێتەوە ببینن ئێرەش سوورەکەش بە هەمان شێوە. ئەنجا ئەمەمان کە کردەوە بەم شێوەیە چی ئەکەین بە کەتیرەیە بەم شێوازە پێکەوەیە نووسێنین جامە من هێڵەکەی کە کێشاومە لەسەری ماوەتەوە ئێوەش ئەگەر بەم شێوەیە لەسەری مابووە توانن بە لاستیکێک ئەو هێڵە بسڕنەوە. پێویستمان بە کەتیرەیەکە بێت بۆ ئەوەی کە ئێرە ئەم بەشەی ئەم لایە بێرەوە بنووسێنین بەڵام پێویست ناکە ئەمە ئاواهی قەت بکەن تەنها بەشی ناوەڕاستی پێک بە یەک بگەێن بەم شێوەیە ئەنجا ئەم بەشە سوورەی کە هەمانە و بڕیمان ئەمیش کەتیرەیەک لێ ئێین بە بەشی ناوەڕاستەوە دای ئەنێین. بەم شێوازە سوورەکە ئامادە بوو ئەنجایینە سەر شینەکە. ئەنجا بە هەمان شێوە ئەمیش. ئەم بەشە شینەی تر کە ئامادەمان کردبوو لە بەشی ناوەڕاستەوە پێوەیە نووسێنین بەم شێوەیە. وەک وتم ئەگەر هاتوو کەمێک لە قەڵەمەکە پێوەی جێما بوو ئەتوانن ئێوەش بیسڕنەوانێ بۆ ئەوەی کە کارە دەستیەکەتان جوانتر دەربچێت. بەم شێوازە قردێلەمان دروست کرد دوو قردێلەی جوانمان دروست کرد کە سوور و شین بوو بەم شێوەیە بە بەکارهێنانی تەنها دوو ڕەنگ و بە مقەستێک و کەتیرەیەک توانیمان دوو قردێلەی زۆر جوان دروست بکەین و زۆر بە ئاسانیش جا هیوادارم ئێوەش سوودتان لێ بینیبێت و دووبارەشتان کردبێتەوە ئەگەر هاتوو دووبارەشتان نەکردبوو یاوە خۆت فریا نەکەوتبوون کە دووبارەی کەنەوە ئەتوانن لە یوتوب بینەری تەواوی هەموو پڕۆگرامەکانی پێشوو بن و هەروەها ئەم بەرنامەیەش لە یوتوب بۆ ئێوەی ئازیز دائەنرێتەوە لە channel ی یوتوبی کورسات Kids ئێوە ئەتوانن دووبارە بینەری هەموو بەرنامەکان بن و لەگەڵ منا وێنە و کارە دەستیەکان دووبارە بکەنەوە. هەتا بەرنامەیەکی تر و وێنەیەک و کارێکی دەستی تر من ئێوەی ئازیز بە خوای گەورە ئەسپێرم و هەمیشە باش و لەش ساغ بن و خواتان لەگەڵ.